توکردنی هۆکارەکانی هەڵوەشانەوەی لیستی کەرکووکی کوردستانی میوانداری هەریەک لە ئەحمەد عەزیز ڕێکخەری ژووری ناوچە دابڕینراوەکانی بزوتنەوەی گۆڕان و عەدنان کەرکووکی و وتەبێژی لیستی پارتی لە کەرکووک کرد. لەو بەرنامەیەدا ئەحمەد عەزیز لێپرسراوێتی هەڵوەشانەوەی لیستی کەرکووکی کوردستانی خستە ئەستۆی پارتی و تاکیدیشی کردەوە لە کۆبنەوەی ڕۆژی یەکشەمەی ڕابردوو لایەنە سیاسیەکان ڕێککەوتن کە دکتۆر نەجمەدین کەریم سەرۆکی ئەو لیستە بێت، بەڵام دواتر پارتی پاشگەز بۆتەوە. میوانەکانی ئەم بەرنامەی تۆڕی میدیای ڕووداو هیچ کامیان سەر بە یەکێتی نیشتیمانی کوردستان نین، بەڵام لە بەرنامەکەدا ئەوە ئاشکرا بوو هەڵوەشاننەوەی لیستی کەرکووکی کوردستانی لە ئەستۆی یەکێتی دانیە و پارتی لێی بەرپرسیارە. ئەوش بە پێی وتەکانی ئەحمەد عەزیز ڕێکخەری ژووری ناوچە دابڕینراوەکانی بزوتنەوەی گۆڕان تاکیدشی کردەوە کە لایەنە کوردستانیەکان کۆک بوون لەسەر دانانی دکتۆر نەجمەدین کەریم بە سەرۆکی لیستەکە. وەشادەیەم ئەم لیستە بە تاکید زیان بە بەرژەندی باڵای کورد ئەگەینێ، زیان بە ئاسایشی نەتەوەی کورد ئەگەینێ. من برادەرانی پارتی دیموکراتی کوردستان دەست پێشخەریان کرد ئەوان بەرپرسیارن لە ئێمە وەکو بزوتنەوەی گۆڕان بەرپرسیارن. ناوی دکتۆر نەجمەدین ئێستا هەموو لیستی کوردی هەڵوەشا قەیچێکە ئەگەر دکتۆر نەجمەدین قبول بوو؟ بەڵێ، برادەرانی پارتیش قبولیان بوو. ئێمە لە کۆبنەوەی ڕۆژی یەکشەم کاتێ هەموومان دانیشتین باسی ئەوە کرا کە سەرۆکی لیستەکە بۆ یەکێتی نیشتیمانی کوردستانە بێ و دکتۆر نەجمەدینە و قبولیان بوو. بەڵێ، هەموو لایەنەکان قبولیان بوو. کۆنگرەی ڕۆژنامەنووسیشان ڕاگەیاند. باشە، کە قبولتان بوو بۆچی نەمانەوە؟ بە کاک ئەحمەد دەڵێ سەرەتا ئێوە بە نەجمەدین کەریم ڕازی بوون، بەڵام دوای لێ پەشەمان بوونەتەوە. نەخیر، یعنی من سەرەتاش باسم کرد. ئێمە لە کۆبنەوەکەی دووشەمە کە کاک ئەحمەد باسی دەکاتن سەرۆکی لیست، بەڵێ، ئێمەش موافق بووین کە بۆ بلایەنی یەکێتی نیشتیمانی کوردستان. باسی شەخز نەکرا، باسی ناو نەکرا. من ئەمەیە ئەو پرسیارە دووبارە بکەمەوە. کەواتە بارزانی ئاگادارە لە بەشداری نەکردنتان بە یەک لیست؟ ئاگادارە. سێ ساڵ بەر لە ئێستا بارزانی وتی کە کاتێکە سەردانی کەرکووکی کرد بێگومان خۆشتان ئاگادارن. لەوێدا هەموو هێزە کوردیەکان کە کۆبوونەوە ئەوە داوای کرد لە داهاتووە توافق هەبێ و وتی دەبێت لە هەڵبژارنەکانی داهاتوودا کورد یەک لیست بێ. ئێستا شکاندنی ئەو داوای ئەو نییە کە ئێوە کردوتانە؟ حەدەستیانی ڕووداوەکان بە ئاراستەی چیکە دڕۆشتوونە. ئێمە ئێستاش کەرکووک شەقامی کوردی زۆر دڵخۆش بوو، پیرۆزبایی لە ئەو دەستپێشخەری و دامەزرانی ئەو لستا کرد، هەموومانی سەرسام کرد. هەڵبەتە من بۆ خۆم لە ئەنجامی ئەو ململانەیە کە لە کەرکووک هەیە زۆر دڵخۆش بووین بە یەکگوتاری و یەکلیستی و کۆبوونەوە و کۆکردنەوەی هەموو لیستەکان لە ناو هەموو لایەنەکان لە ناو لیستێکە. خۆزگە برادەرانی پارتی دیموکراتی کوردستان یعنی لەبەر خاتری مۆزوعێکی شەخسی لیستێکی کوردی گەورەیان هەڵنەوەشاندایەتەوە کە ئێمە پێمان وایە زیانێکی گەورە بە کوردەکان بەشێک نەبووینە لە هەڵوەشاندنەوە. ئێمە تا دواساتیش لە ناو لیستەکەیە بووینە. لیستەکە لە بینی یەکێتی و پارتیە هەڵوەشایە بە تایبەت برادەرانی پارتی کە دەست پێشخەریان کرد. من پێم وایە هەڵوەشاندنەوەی لیستە گریمانی ئەوە شەخاتە ڕوو کە دوور نییە دەنگدەری کوردی سات بکاتەوە ڕێژەیەکی زۆر کەم بەشداری بکات لە هەڵبژارنەکان. هەر لە ئەمیانی بەرنامەکەدا پێشکەشکاری بەرنامەکە هۆکاری ڕەتکردنەوەی بوونی دکتۆر نەجمەدین کەریم بە سەرۆکی لیستی کەرکووکی کوردستانی لە وتەبێژی لیستی پارتی دیموکراتی کوردستان دەپرسێت و دەڵێت بۆ ئێوە لەوە ئەترسن نەجمەدین کەریم سەرۆکی لیست بێت لەبەرەوەی کە خەڵک خۆشێت؟ ئەنی ئەوانە قوەتی هەیە کە ئێوە نەجمەدین کەریمتان کردووە بیان و نەخێر نەجمەدین کەریم نەجمەدین کەریم ئێمە تێبینی وتوومانە نەجمەدین کەریم وەکو پارێزگاری کەرکووک نەیتوانیوە هاوسەنگیەکان ناتێبینیمان لەسەر ئەوە بووە کە نا ئێمە وتوومانە با دکتۆر نەجمەدین کەریم نەبێتە سەرۆکی لیستەکە هەر برادەری چشکە دەبێت ئێمە قبولمانە. نەخێر، پێدوانیەوە بیانیوە کە خەڵکی کوردستان بڕوای پێناکاتە. من گوتم ئێستاش ئێمە لە هەموو کۆبوونەوەکانە دەست پێشخەر بووینە و دەست پێشخەریش دەبین. خەڵک بڕوا بەم قسەیە کات بڵێن لەبەر نەجمەدین کەریم بووە؟ تۆ بە قەناعەتی خۆت لە دەرەوەی کەرکووک بی، حزبی نەبیت،
کسی بید لدر و من ناو کرکوکم بو افاکیت من ناو کرکوکم لوانی یکی لدر و کرکوک بید لوانی یکی لدر و کرکوک بید نتوانه تخوین نوی چی دروز بو وضعی کرکوک بکاتو با و دکاریکانی ناو کرکوک بکاتن خلق چیه خزمت گزاری و پیشکوتن و جادوبانی باش و چندنی نمام لو زیادر او خلق ام خزمت گزاری ایوه محافظش کردیتی من نامی بسم الله هنجه وردکاری و چکو جاری کشنم برنامی و من تواتا وردکاری حزبی اوه ایوه وردکاری خزمت گزاری ایوه ایما استش تاکید لسر اواکینو استش تاکید لسر اواکینو به بوچی امشتا گرنگا ام برجواندی گوری کورتان خستا خلصت تای ترازوی که کچن پوستی که بدستی او نبید چن فرمانبر یکتان بگوازریت او یعنی اما چون جوابی میجو این و چون مثلا خودتان رزگار کن لم برپرسیارت یک گوره چون اما جوابی میجو این و اما همیشه بچی او الان که حالتان روشان و اما همیشه با پروشی او بنا با یخست نوی مالی کرد و لپیناوی او شا زور کارما کرد و زور هولوانج داو و زور پید دست پیش خریش ما کردوا بو اوی او یک هلویستی من پیترم اما لسرتاش و لگل استش اما هلویست من رجی یکیتی نشتیمانی کردستان ور نگرتوا اما هلویست من ور گرتوا که نجم دین کریم نبیت سروکی او لسر دکرا براین یکیتی نشتیمانی کردستان بیان تقیی چه کبا او نبیتن برادری چی دی که بیتو بویا بلان با کرباش نبو او بیل برای که خزمتی زوری کردوا نه چه آقای خزمتی زوری کردوا دیار خزمتکانی لسر جادو های گوبان خزمتکان بلان من جاری کش گوتو ما هندی یک مثلا عمودی کاربا و کاربا ما که ارکی وزارتی کاربا عراق باشا بلان لحری میکروزان ای وشار وانه پیشانی خطر یعنی زادکان من تانیو کاربا کان کاربا من هیا لینه کردوستانه کانی کرکوگ لیست یکی هاو بش یام پیگ هنه بناوی لیستی کرکوچی کردستانی که خونی لمیجینه کردانی کرکوکا به همو رنگ کانیوا بلام پاش گزبونوی لینه چی سیاسی به هوی دانانی دکتر نجمالدین کریم پارێزگاری کرکوک بسروی چی لیستکا او خونی کردی کرکوچی کرد بموتکو لگورینا دو هولانی دران با ویلین کردستانی کن لکرکوک به اگلیز